زیاتر لە دوو مانگە شارەکانی عێراق ڕۆژانە ڕووبەڕووی خۆڵبارینێکی بێپێشینە دەبنەوە. پسپۆڕانی بواری ژینگە شۆکارەکەی بۆ گۆڕانی کەشوهەوا و نەبوونی ڕووپۆشی ڕووەکی و زیادبوونی دیاردەی بە بیابانبوون دەگێڕنەوە. چارەسەرکردنیشی تێچوویەکی زۆری دەوێت. بە بۆچوونی دەستگا کەشناسیەکان ئەو شەپۆلە خۆڵبارینەی لەم ماوەیەدا تەواوی عێراقی گرتووەتەوە بێپێشینەن. کاتوچۆی شەقامەکان و گەشتە ئاسمانیەکانیان ئیفلیس کردووە و مەودای بینینیان بۆ 50 مەتر کەم کردوەتەوە. هەروەها نەخۆشخانەکان پڕ بوون لە سەدان کەس بەهۆی حاڵەتەکانی خنکاندن و تەنگە نەفەسی تەندروستیان تێکچووە. عیسا ئەلفەیاز بەڕێوەبەری گشتی بەشی تەکنیکی لە وەزارەتی ژینگەی عێراق ڕایگەیاندووە لە نێو ئەو چارەسەرانەی کە دەبێت بیگرینە بەر بۆ دوورکەوتنەوە لە کاریگەری خۆڵبارین، زیادکردنی ڕووبەری ڕووپۆشی ڕووەکی و دامەزراندنی دارستانەکانن بە درەختی جۆراوجۆر کە زوو گەشە بکەن و پێویستیان بە بڕێکی کەم لە ئاو ببێت و هەروەها بەرگەی پلەی گەرمی بەرز بگرن. کام چارەسەرانەش پێویستیان بە ئەنجامدانی توێژینەوەی ورد هەیە. فەیاز ڕاشی گەیاندووە چارەسەری تەواوەتی خۆڵبارین تێچوویەکی خەیاڵی و هەماهەنگی ناوچەیی پێویستە، بەڵام 100 ملیۆن دۆلار وە قۆناغی یەکەم بۆ پرۆژەی پشتێنەی سەوز تەرخان دەکەن بۆ بەکارهێنانی ئاوی ئاوەڕۆ بۆ ئاودێریکردنی دارە نامیوەدارەکان، وەک ئەوەی لە زۆرێک لە وڵاتانی جیهاندا بوونی هەیە. گەرچی لە ماوەی ساڵانی ڕابردوودا لەگەڵ هاتنی ئاویندا شەپۆلی خۆڵبارین لە عێراقدا هەبووە، بەڵام پسپۆڕانی ژینگە و کەشوهەوا هۆکاری زیادبوونی و چڕیەکەی بۆ کەمی باران بارین و بەرتەسک بوونەوەی ناوچە کشتوکاڵیەکان بۆی کەمی ئاودێریەوە، کەمبوونەوەی ئاوی دیشلە و فرات، زیادبوونی ژمارەیەوە بەنداوانەی کە لەلایەن ئێران و تورکیاوە دروستکراون، دیاردەی بە بیابانبوون، وشکبوونەوەی بەندا و دەریاچە و گۆماوەکان و فشەڵبوونی زەوی دەگێڕنەوە. هەروەها کەمبوونەوەی شێکەوە کارێکی سەرەکیە بۆ جێگیربوونی خاک و خۆڵ یەکێکی ترە لە هۆکارە سەرەکیەکان کە دەبێتە هۆی نەمانی ڕووپۆشی ڕووەکی و فشەڵبوونی زەوی و زۆربوونی تۆز و خۆڵ و دواتر دروستبوونی شەپۆلی خۆڵبارین. شارەزایان دەڵێن پێشبینی دەکرێت تا ساڵی 2050 ژمارەی ئەو ڕۆژانەی ساڵ کە خۆڵبارینی تێدا بێت بگاتە 300 ڕۆژ، ئەوەش بەهۆی ئەوەی زیاتر لە 170 زەوی کشتوکاڵیەکانی عێراق تێک دەچن یان هەڕەشەی تێکچوونیان لەسرە، کامەش یەکێکە لە هۆکارەکانی خێرابوونی پرۆسەی بە بیابانبوون و شەپۆلەکانی خۆڵبارین.